ئەمە سەقافەتی ئەوروپا بوو. ئەلکترۆنیاتم بۆ چییە کە مرۆڤایەتی بە ناخی عەرزا بەرێ؟ ئەتوو بیرکەنەوە تاقەی گەنجی ئێمە لە کوێ سەرفە بێ؟ وەرە ئەم کوردستانە ئەو هەموو کەڵە پیاوە گەورەی تیا هەڵکەوتبێ، هەموو گەنج و لاو قوتی خۆی کەوتووەتە سەر فەیسبووکێک. تۆڕێکی کۆمەڵایەتی کە ئێمە خۆمان خەڵکێکی کۆمەڵایەتین ئیشمان بە تۆڕی کۆمەڵایەتی نییە. تۆڕی کۆمەڵایەتی کۆمەڵایەتی لەناو ئێمە نەهێشت. سەردانی نەهێشت. ئاموشۆی نەهێشت. تەسەورەکەی جاری وەهایە کۆمەڵێ میوانت دێن هەموو میوانەکان بە شاشەوە مەشغوڵن. ئەمە ئەمە ئەوە بوو کە ئەوروپا بۆ ئێمەی هێنا؟ ئەمە پێشکەوتن بوو؟ خوا بیبڕێ پێشکەوتنی ئاوها کە مرۆڤایەتی بچووک کاتەوە. بۆچی ئێمە ئەگەر هەرچی زەڕەی دنیایە هی من بێ و مرۆڤایەتی تیامان نەبێ؟ بۆچی ئێمە ئەگەر عەدالەت نەچەسپا با هەموو دنیا لەبەر دەستی منا بێ؟ چەند کەسێک لە ژیانا بە باشی بژین هەموو ئینسانیەت تەواو بێ؟ ملیۆنەها خەڵک بە چەکێکی بێ کەڵک بکوژرێ لە بەرامبەریشا چەند کەسێک و چەند دەوڵەتێکی ئەوروپی لە ئارامیا بن و ئیتر خەڵکی تر هەر با لە نائارامیا بێ. شەڕێکیان بۆ ئێمە دروست کرد لە شەرقی ئەوسەتا، شەڕی دووهەمیان ئەوا خەریکە دەست پێ ئەکەن، خوا ئەزانێ سێهەم و چوارەمیشیان داناوە بۆی ئەم ئوممەتە هەڵنەسێتەوە.